سڵاوتان لێبێ. دەرهێنەر کامەران جەمال میوانی ستۆدیۆی فیستیڤاڵی فیلمی کوردی مۆبایلە تا پێکەوە گفتوگۆ بکەین لەسەر گرنگی ئەم فیستیڤاڵ و بەردەوام بوونی. کاک کامەران بەخێر بێی. زۆر سپاس دیدار خان. خۆشحاڵین کە ئەمڕۆ لێرە ئامادەی. منیش هەروەها زۆر زۆر سپاس بۆ بەڕێزتان. سپاست دەکەم. کاک کامەران لە ڕووی کەلتوورییەوە فیستیڤاڵی فیلمی کوردی مۆبایل چۆن ئەتوانێ وێنەی نوێی کۆمەڵگا پیشان بات؟ بەڵێ دەستان خۆش بێ. بێگومان ئەگەر ئێمە بگەڕێینەوە بۆ سەرەتای مێژوو بەڕاستی مرۆڤ بە درێژایی ژیانی هەمیشە عاشقی گێڕانەوەیە. ئەگەر ئێمە پێش ئەوەی کە زمانیش دروست ببێت مرۆڤ هەمیشە لە ئەشکەوتەکانە پێش ئەوەی کە زمان دروست بێ لە ڕێگای پانتۆمایمەوە هەوڵیاوە حیکایەتەکانی خۆی بگێڕێتەوە. بە تایبەت کاتێک کە چووە بۆ ڕاوشکار هەوڵیاوە نییە سەکۆیەک بۆ خۆی دروست کا ئەوانەی کە لە چواردەورێتی بتوانێ باسی ڕاوشکاری ئەو ڕۆژەی ژیانی خۆی بۆ ئەو خەڵکە بگێڕێتەوە گەر سەیری کەی هەمان هەستەکەی لەسەر شانۆیەک وەستاوە ئەم وەکو ئەکتەرێکی مۆنۆدرامی و ئەوانی کە کە گوێیان لێ گرتووە وەکو بینەرێکی شانۆیی وابوون قسەکە لەسەر چییە مرۆڤ لەوەتای هەیە بەردەوام هەیە بگێڕێتەوانێ بەشێکی ئەمە پەیوەندی بە چیەوە هەیە پەیوەندی بەوەیە مرۆڤ هەمیشەوێ لە بیر نەچێتەوانێ مرۆڤ بۆی مەرگ هەنگاوێک دورتر لە دەرگای ماڵەکەی دوور خاتەوە هەمیشەیە بگێڕێتەوانێ ئەگەر ئێمە سەیری بکەین هەتا ئێستا سحری گێڕانەوە بە سحری خۆی لە دەست نیاوە ڕۆژانە بە چەنەها شانۆیی لە هەموو عالەما نمایش ئەکرێ ئەم هەموو دراما تەلەفزیۆنیانە ئەکرێ یانی تەنانەت ئێمە پێش ئەوەی کە بخەوین بۆ نمونە چیرۆک بۆ مناڵەکانمان ئەگێڕینەوە کاتێک کە خۆشمان ئەخەوین دیسانەوە هەر جاریش کە ئێمە خەریکی حەکایەت گێڕانەوەین نەستی ئێمە جارێکیکە بەردەوام update ی ئەم حیکایەتانە ئەکاتەوە بە فۆڕمێکیکە. قسەکە لەسەر ئەوەیە بەڕاستی یانی مرۆڤ ناتوانێت دەستبەرداری گێڕانەوە بێ. وەزیفەی دەرهێنەریش هەیە وەزیفەی ئەوەیە کە بەڕاستی ئێمە هەموومان حیکایەتخوانین. ئێمە ئەگەر جاران بۆ نموونە لەسەر مەنەسەیەکی بەرز وەستابێتین لە ناو چایخانەکانا بە تایبەتی لە لای ئینسانی کوردی لە شوێنێکی بەرز وەستاوە ڕۆستەم و زۆرابی گێڕاوەتەوانێ ئەمە بەردەوام ئەو سحری گێڕانەوەیە کە بینەر با بڵێین ناتوانێت بەبێ گێڕانەوە بژی. و ئێستا بە وەکو باسم کرد دەرێنەری سینەمایی کە کاتێ بێ بە حیکایەتخوان ئەم جارە بە کامێرای گێڕێتەوانێ. بێگومان ئەم سەردەمە خۆ دەزانی سەردەمێکە تەکنەلۆجیا کارێکی کردووە و بەڕاستی تر بیانی سنووری نەماوە زۆر جار تا زۆر لە فەیلەسوفە گەورەکان ئەترسن لەوەی کە ئیتر سنووری نییە وردە وردە خەریکە نابینا بێ خەریکە بەشەریەت بە تەواتی ئیقتیحامەکە. بە تایبەت لەم سەردەمە کامێرە وەکو قەڵەمی لێ هاتووە ئەوەی کە گرنگە بە ڕاستی تۆ بەم قەڵەمە ئەتوانی چی بنووسیت ئەگەر قەڵەمەکەت بە ڕاستی ئاڵتون بێ و قەڵەمێکی داریشت پێ بێ بە بڕوای من هەردووکی هەر قەڵەمە هەر ئەوەیە ڕەنگە بڵێم فۆڕمەکەی جوانترە بەڵام هەر قەڵەمە لە ئاخیرا و تۆ بەم چییە توانی چ حکایەتێک بگێڕیتەوە بەم قەڵەمە ئەوەی کە گرنگە ئەو شتەیە کە تۆ لە ناو سەرتا چۆن ئەتوانی بیگەیەنیت و بە بێ ئەوەی بە ڕاستی تۆ بە تایبەت بە بە ئێمە ئێستا باسی مۆبایل ئەکەین بە بێ ئەوەی کە تۆ پێویستی بە بودجەیەکی زەبەلاحی گەورە هەبێ یانی ڕێگای مۆبایلێکەوە ئەتوانی ئەو شتەی ئەو خەونەی کە لە ناو سەرتایە چۆن بیخەیتە سەر پەردەی شاشەیەکی سینەمایی بێگومان ئەمەش هەروا یانی خۆ هەروا کارێکی سادە نییە یانی تۆ پێش ئەوەی کە دەست کەی بە دەست بەری بۆ کامێرەکەت یا دەست بەری بۆ قەڵەمەکەت بە بڕوای من ئەو شتا بێت تۆ ڕاستگۆ بی لەگەڵ خۆتا ئەو حیکایەتە تا چەند سادقی لەگەڵ خۆتا و لێرەوە لە ناو سەری تۆ ئەم حیکایەتە چۆن دروستە بێ بۆی بتوانێ بچێتە سەر شاشەکە یانی هەموو بیرۆکەیەک بە ڕاستیەکەی سەرەتا گەر سەیری بکەی بۆ نمونە ئێمە ئەو هەموو پەپوولە ڕەنگاو ڕەنگە جوانە ئەبینین ئەگەر تۆ لە سەرەتا سەیرێکی ئەم پەپوولە جوانە بکەی سەیرەکەی کرمێکی بچکۆلە بووە بەڵام قۆزاخەیەک بە چواردەوری خۆیا دروستەکا بەڵام لە ئاخیرا یەک دنیا پەپوولەی ڕەنگاو ڕەنگ یەتە دەرەوە ئێ قسەکەم لەسەر ئەوەیە مێ بیبەستمەوە بۆ ئەو بیرۆکەی کە لە لای گەنجێکە کە یۆ فیلم دروست کا سەرەتا لە بیرۆکە شێتەکانی خۆت مەترسە یانی قەناعەتت بەو بیرۆکەی خۆت دەبێ سادق بە لەگەڵیا و ئیشی بۆ بکە و چۆن ئەم خەونە وردە وردە بیکەی بە پەپولەی ڕەنگاوڕەنگ لەسەر شاشەکەت ڕەنگ باتەوانێ و توانی بە شتی زۆر سادە و بەسیتیش دەست پێ بکەی یانی پێویستت بەوە نییە تۆ شتەکان زۆر زۆر تاقید کەی لە خۆت یانی باشترین شت ئەوەیە کە بە بڕوای من گەنجێک گەیە فیلم دروست کە یەکەمین جار لە خۆتەوە دەست پێ بکە چکە هیچ کە هەموو مرۆڤ یەکەم جار خۆی زۆر باش خۆی ناسێ ئەو ژیانی کە خۆت بەسەرت بردووە ئەو ئازارانەی کە خۆت هەت بووە یانی قسەیەکی ژان لۆک گۆدار ئەڵێ سینەما تەنها پێویستی بە ئازارە ئەگەر ئازارت دێ بڕۆ سینەما بکە. ئەگەر ئازارت نییە بۆچی سینەماکەی بەڕاستی دیارە تۆ قەزیەکە دێیە خەونێکە دێیە کە ئەتەوێ ئەم خەونەی خۆت ئەم پەیامەی خۆت بگەیەنی بە بینەر. کەواتە کاک کامەران لە قسەکەی بەڕێزتەوە ئەم فیستیڤاڵە ئەتوانێت دەرفەت دروست بکا بۆ دەرهێنەرە نوێیەکانمان تاوەکو فلم دروست کەن و بناسرێن لەم فیستیڤاڵەیا؟ بێگومان فیستیفاڵ لە هەموو دنیا وەکو ڕووداوێکی گەورەی هونەری حسابی بۆ ئەکرێ یانی لە تۆ لە فیستیفاڵا دەرفەتێکی زۆر باش ئەیا بە تۆ بەڕاستی تۆ ئەم فیلمەکەت بۆ نمایشەکە لە باشترین قاعە بە quality زۆر زۆر باش بینەرێکی جەماوەرێکی زۆرت بۆ کۆکاتەوانێ ئەمانە هەمووی ئیمتیازاتە بۆ تۆ و لەگەڵ ئەوەشا بەڕاستی خەڵاتیشی بۆ دانایە ئەشخاتە بەشی پێشبڕکێ و ململانێەوە یانی تۆ هەمیشە بەڕاستی مرۆڤ هەتا نەچێتە ناو منافەسەوە تا نەچتە ناو ململانێوە تۆ نازانی یانی ئاستی خۆت نازانی چۆنە لەبەرەوە بە فستیفاڵ باشترین شوێنێکە بەڕاستی ئتر ئەهاڵێ تۆ ئەچیتە زۆرانبازیەوانێ یعنی ڕێک تەشبیه نەبێ وەکو ئەو گایە وای کە نازانی چارەنووست چییە ئەچیتە ناوی لەگەڵ ئەو کابرای کە موبارەزە لەگەڵاکە منافسەکەت ئەتر تۆ یا لێ بیتەوە یا ئەو لە تۆیە باتەوە وەمە حەقی مەشروعیشە ینی بە درێژایی مێژوو هەمیشە مرۆڤ خەریکی ململانێ ینی فستیفاڵیش یەکێکە لەوانەی کە ئەم ململانیانە دواجار بە سوودی هونەرەشکێتەوە چکەی ململانەکەی ئێمە ململانێکی شەریفانەیە ململانێیەک نییە بەناو تەرم و خوێنا بڕۆین لەسەر ئەوەی کە بۆ نمونە کورسیەک بەدەست بێنین ئەسەن تۆ بەڕاستی خەونی تۆیە کە خەونێکی جوانتر لە برادەرەکەت پێشکەش بکەیت. باسی خەڵاتت کرد کاک کامەران، خەڵات لە فیستیڤاڵا گرنگە، هاندانە بۆ فیلم سازان و بۆ بە تایبەت ئاواتخوازانی سینەما کە یەکەمین جاریان بێ بچنە فیستیڤاڵەکەوە هاندانە یاخود لەگەڵیا ئەرکی فیستیڤاڵ دروستکردنی گفتوگۆی هونەرییە لەناو فیستیڤاڵەکەیا. بێگومان هەردوو شێر گرنگە بە ڕاستیەکەی خەڵات بۆ نمونە تۆ ینی مناڵەکەت کارێکی باشەکە تۆ بەر خەڵاتیەکەی یانی ئەمە شتێکە مرۆڤ تۆ بە بەردەوامی تەشجیعیەکەیت ینی من خەڵاتێکە بەم ڕەنگە ئێستا هەمومان من و تۆ کاوە قساکەین ڕۆژێ لە ڕۆژان گەنج بووین و ئیشمان کردو خەڵاتێکمان بردووە چەند دڵمان پێ خۆش بووە بەردەوام هەستات بە وجودی خۆتەکەی ینی خەڵات زۆر زۆر گرنگە بەڵام لەوە گرنگتر بەڕاستیەوەی کە فستیفاڵ بەردەوام دەرگای دیالۆگ کاتەوانێ یانی من ناڵم تۆ هەموو قەزیەکەی خۆت لە پێناوی گەر بەو خەیاڵەوە ئیش کەیت کە تۆ بە بەردەوامی بەس خەیاڵت لەلایەوە بە چۆن بتانی خەڵاتێک بەدەست بێنی بە بڕوای من ئەمە تۆزێک ترسناکە ترسناکە بەو دیوەی کە بەڕاستی بێباک بە یعنی بە هونەر هونەرمەندی حەقیقی بە بڕوای من هەمیشە بێباکە یانی تۆ گەر بڕوات بە خۆت هەیە بڕوات بە فیلمەکەت هەیە لێگەڕێ با فیلمەکەت بچێتەوێ ڕەنگە لەم فیستیڤاڵە تۆ خەڵات بەدەست نێنی بەڵام ڕەنگە لە فیستیڤاڵێکی کە بەڕاستی زۆرترین خەڵات بەری بەڵام بەو خەیاڵدانەوە ئیش مەکە کە تۆ ئیتر با بەردەوام تۆ بڵێ چەوە دوای تووشی تێکشکانێکی زۆر گەورەتەکە بە کاڵم هونەرمەند دەبێ بێباک بێ من سیقەم بە نەفسی خۆم هەیە سیقەم بە فیلمەکەم هەیە ئەینێرم ئیتر دوای ئەوە بەڕاستی چیە بێ با ببێ ینی چاوەڕێی ئەوە مەکە چونکە ئەمە کۆمەڵێ مرۆڤن کۆمەڵی سایکۆلۆژیەتی جیاوازن کۆمەڵی تەزەوقی جیاوازن وەکو باسم کە ڕەنگە لەگەڵ هیچ کەسێک تەزەوقی ئەم فیلمە لەگەڵ هیچ کەسێک لەو لیژنەیە نەیەتەوانێ یا بۆ نمونە کۆمەڵی پێوەری خۆیانەیە ڕەنگە ئەو ساڵە کۆدێکیان داناوە یا با بڵێین خیتابێکیان هەیە بە پێی ئەو discourse ەی ئەوان سەیرەکەی ئەم فیلمەی تۆ ناتوانێ لەگەڵ ئەو discourse ەوانە بگونجێ ڕەنگە تۆ بچیتە دەرەوە بەڵام ڕەنگە لە فستیفاڵێکە وەکو باسم کرد بەڵام لەوە گرنگتر بەڕاستی فستیفاڵ گرنگیەکەی لە چیە گرنگیەکەی وەکو باسمان کرد ئێمە بە بەردەوامی دیالۆگ دروستکەین و بەڕاستی فستیفاڵ ئەبێ نوقادی گەورە دروست کا، فستیفاڵ ئەوەیە کە سبەینێ تۆ دەستبەرداری ئەم گەنجانە نەبی، هەوڵ بێی بە بەردەوامی workshop یان بۆ بکەیتەوە، بەردەوام دەست گیرۆیان بکەی، بەردەوام بۆ نموونە کەسی موختەس بێنی دەوراتیان بۆ بکاتەوە، کێ لە ئەخیرا بیرت نەچێ بەڕاستی تۆ بەسیترین frame یش دروست کەی هەموو پێکهاتەکانی سینەما تیایا مەوجودە، یانی هەر ئەوە نییە تۆ بە تەنیا بە مۆبایلەکە تەسویر کەی، ئەبێ حسابی ئەو frame ە بکەی کە حسابی مۆنتاجت کردبێ چۆن ئەتوانی وێنەیەک لەگەڵ وێنەیەکی کە مەعنای سێیەم دروست کات چۆن ئەتوانی بۆ نمونە ڕەنگ لەناو فیلمەکەتا ئەمانە هەمووی فەلسەفەی تایبەتی خۆیەتی یعنی تۆ بە تەنیا بەس وەکو باسم کرد بە تەنیا بەس کامێرەکە نییە یعنی کامێرەکە وەکو مناڵێکی گوێڕایەڵ وایە تۆ چی پێ بڵێ ئەو بە قسەی تۆ ئەکات ئیتر لە پشتەوە کەسەی کە دیزاینی دیکۆرێکەکە یعنی ئەم پێکهاتانەی کە فەرامۆش نەکرێ یەعنی کۆی شتەکان دەست بەنە دەست یەک بۆی بتوانی فیلمێکی باش دروست کەی و بە بڕوای من ئەمە ڕەبتی بە بودجەی زەبەلاح و گەورەشەوە نییە یعنی ئەمە نمونەی یەک دنیا دەرێنەری زۆر گەورەمان هەیە. کە بەڕاستی بە بودجەی زۆر زۆر بچوک توانیانە شاکاری زۆر زۆر گەورە بکەن و نمونەشمان هەیە بەڕاستی پارەی خەیاڵی بەدەستەوە بووە و نەیتوانیوە فیلمێکی باشیش دروست کە ینی فیلمێکی زۆر نەزۆکی بەرهەمهێناوە یعنی ئەمە بە نمونە دەرێنەرە گەورەکانی جیان بە نمونە بێنینەوە پیدرۆ کۆستا هەیە دەرێنەرێکی پرتوگالیە یانی تەسەور کە ئەکتەرەکان ئەکا بە ڕەفیقی خۆی ئاماتۆرە لەگەڵیان ئاژی قۆڵی لە قۆڵیانایەتی خۆی کامێراکە خۆی مۆنتاجەکە خۆی هەموو شتێکەکە بە تاقی تەنیا مەسە ڕۆژێک ئەگەر بزانێ ڕووناکیەکە سروشت شوێنێکی جوانی یاوەتێ دەست یەکەرەکە یەگرڵێ ئاوا بچۆڕ هاوڕێک بچینەوە گرتەیەک وەربگرین دوایی تەجمیعی ئەم گرتاناکە وە شاکارێکی گەورەی لێ دروستەکە یعنی ئەو گەنجانەی کە فلم دروستەکەن بەڕاستی ئەبێ و ڕۆحێتیان تیاابێ سینەما یعنی ئەبێ کۆمەنیستانە ئیش بکەی کۆمەنیستانە کە ئیتر بەڕاستی بە فەقیر وەژارانە یعنی لەسەر سێتەکەت پێت عیب نەبێ ئەگەر یەکی نانێکی تیری بێنن بۆ مەوقعی تەسویر بیخۆن و من خۆشبەختانە لەم مەوقعەش بینیومە فیلمی زۆر گەورە دروست کراوە باوەڕکە پشتی کامێرەکەیانم بینیوە کاتی برێکیان خەریکی نانی تیری بوون خواردویانە ئەوە بەڕاستی عەشقێکی زۆر زۆر گەورەیە هەر تۆ لەم سەرەتاوە فێری پارەت کرد فێری ئەوەت کرد احتراماتم فێری سیستەمێکی گەندەڵیەکەی جارێکیان عباسی چیا ڕۆستەمیەکە زۆر درێژەی پێنێم ئەچێ بۆ مەوقعێک فیلمێک دروستەکە کۆمەڵە کۆمبارسێتیایە پرۆدیسیۆرەکە پارێکی زۆر کە عباس ئەڵێ پارێکی زۆر کەمیان بەرێ پرۆدیسۆرەکە ئەڵێ بۆچی خۆ ئێمە پارەیەکی باشمان پێیە ئەو خەڵکە جوهدیان کردووە ئەڵێ من بیر لە خۆم ناکەمەوە من پارەم پێیە فلم دروستەکەم بەڵام بیر لەو گەنجاکەمەوە بەیانی کە پارەی پێ نییە یەک فلم دروستەکە ئەگەر من ئێستا پارێکی زۆری بەمێ فێرە بێ سبێنێ لەگەڵ ئەو گەنجە ناتوانێ ئیشکە ئەی بیر لە دوای خۆی ئەکاتەوە گەنجەی کە فلم دروستەکە ئێستا ئێمە بە ڕاستیەکەی ئەگەر بەو هەژاریە بەو سینەما هەژارانەیە گەنجەکانمان و خۆشمان بەڕاستی فێری ئەوە ببین کە فلم دروست کەین دڵنیابە ئایندەیەکی زۆر باش دروست ئەبێ ئەبێ واز لەو ئەقڵەت عەقڵیەتە هۆلیودیە بێنین ئەمە زۆر زەربەی یاوە لە سینەمای کوردی یانی من بە داخەوە ئەم گەنجانە ئەبینم ئەیانەیە وەک هۆلیود و بۆلیود وەمانە تەعامول کەن کاکە ئەمە سیستەمێکی سەرمایەداری زۆر ترسناکە و پێت وانەبێ شاکاری گەورەیان دروست کردووە باوەڕکە یانی ئەو سیستەمە گەورانە خۆیان لە ناو قەیرانی زۆر زۆر گەوران یانی قەیرانی گێڕانەوەیان هەیە قەیرانی ئەوەیان هەیە کە زۆر جار یانی لەسەر داهات کە دنیای دەستی خسۆتە بیناقاقای دنیای دەرێنەری زۆر گەورە کە ئەکاب دەرێنەری وەکو عەلی خاندرۆمان هەیە کە پارەی ئەوەی پێ نییە مۆنتاج کە چێ فیلمەکەی ئەوەنە ئاڕتە بە هەژارانە کردوێتی پارەی مۆنتاجی فیلمەکەی پێ نییە بەڵام ئەگەر ئێمە لەم سەرەتایەوە بەو هەژاریە کە دەستمان پێکرد دڵنیابە ئایندەیەکی زۆر باش چاوەڕێتەکە و سبەینێ کە پارەش هاتە دەسێ ئەزانی چۆن چۆن ئیحترامی ئەو مامەڵەی پارەیە پێوە بکەی. بگری و چۆن تەعامولی پێوە بکەی. بێگومان کاک کامەران بەردەوام باسی گەنجان ئەکرێ کام فیستیڤاڵە باس ئەکرێ وا ئەزانن تەنها بۆ گەنجانە بەو پێی بەڕێزتان دەرهێنەرێکی پڕ ئەزموونن و ناوێکی زۆر باشتان هەیە لە بوارەکەیا بێ بە بەردەوامیش قسەتان لەسەر دۆخی سینەما هەیە ئەمەوێ لێرەوە ئەوە بزانم ئایا تەنها ئەم فیستیڤاڵە تەنها بۆ ئاواتخوازانە بۆ فیلمسازانی نوێیە یاخود دەرهێنەرە گەورەکانمان و پڕ ئەزموونەکانیشمان ئەتوانن بەشداری کەن لە فیستیڤاڵی مۆبایلە؟ بێگومان یانی ئەمە وەکو باسم کرد بە ڕاستیەکەی یانی ئێستا زۆر تەجروبەی گەورە هەیە یانی ئێستا لە دەریشەوە باسمان کرد تورەج ئەسڵانی بۆ نمونە ینی فیلمێکی تازەترین ئەز فیلمێک کە کردی بە مۆبایل ئەو هەموو ئەکتەرە professional ەش دەگەڵیایەتی و ئەمە بەڕاستی جۆرێکە وەکو پۆزیشی لێ زانی تۆ بتانی بە مۆبایلە وەمە تەحەدایەکی گەورەیان تەحەدایەکی گەورەیە بۆ سیستەمی سەرمایەداری پێڵی من باکم بە تۆ نییە زانی من ئەم قەڵەمەم پێ وەکو ئەگەڕێمەوە بۆ قسەکانی سەرەتام چی پێنووسم ئەمە گرنگە یعنی پێت شەرم نەبێ کە من بە مۆبایل و دوای بەڕاستی ئێستا مۆبایل کاکە ئەنواع و ئەشکاڵ لێنزی زۆر باشی تایە و quality زۆر زۆر باشی تایە یعنی خۆشبەختانە یعنی تۆ بیر لەو معاناتی و سەردەمە کەرەوە کە دەرێنەرێکی گەورەی وەکو چاپلن هاتووە ئەو شاکارە گەورەی کە کاکە کامێرەیەکی شانزە ملیمی پێ بۆ بەڕاستی کامێرەیەک نە دەنگ هەبووە نە ڕەنگ هیچ شتێکیان نەبینی وازانی ئەو شاکارە گەورەیەشیان دروست کردووە تۆ چی دروست دەکەی چی لە ناو سەری تۆیە ئەمە گرنگە بەڕاستی ئەو شتانەی کە بە بڕوای من هیچی گرنگ نییە کاتێک گرنگە کە تۆ. تەمەناکەم ئەونە خەونەکانت گەورە بێ بڵێ ئیتر من تەواو ئیتر من ناتوانم بەم شتە بچووکانە چکە فەنتازیا و خەونەکانی من زۆر لەمە گەورەترە ئەگەر تۆ توانیت بەم شتە بچووکە ئەمە بکەی دڵنیا بە سمێنێ دەرگای زۆر گەورەت لەسەر ئەکرێتەوە. بێگومان. بەرهەمێنانی فیلمەکان پێت وایە کە ساڵ بە ساڵ بەرەو باشتر ئەڕوا بەو پێیەی کە لە خولی یەکەما تۆ بینەری بەشێکی زۆر لە فیلمەکان بووی داهاتووی چۆن ئەبینی یاخود پێشبینی تۆ بۆ فیلمەکانی ئەم فیستیڤاڵە چۆنە؟ وەڵا بێ مجامەلە من بە ڕاستیەکەی هەر ئەوە بۆ خۆی ئێوە توانیتان ساڵی یەکەم ئەو تەجەموعە و ئەو جەماوەرە گەورەیە ئاپۆرایەکی ئاوا گەورە کۆبێتەوانێ جارێ هەر بەڕاستی فستیفاڵی سلێمانی یانێ وە حەدەسی زۆر زۆر گەورەیە یانی سلێمانی ئەوەندە عاشقی هونەرە یانی باوەڕ بکە ئەچیتە هەر شوێنێک ئەڵێی ساڵی پەنجاکانە ئەوەندە دەرگات بۆ ئەکەنەوە ئەوەندە هاوکاریتەکەن یعنی ئێمە ئەم عەشقە بۆ خۆی هەر بۆ خۆت فیلمەکە لەبەر دەمی ئەو جەماوەرە عەرز بکرێ ئیترەوە بۆ خۆت گەورەترین خەڵاتە بۆ تۆ و دڵنیا بە بێگومان پار فیلمی زۆر زۆر باشە بوو ینی بێم جامەلە وە ساڵ بە ساڵە بێ باشتریش بێ دڵنیا بەیانی تۆ کەشفی تاقەی تازە ئەکەی ئەزانی یانی ئەمە زۆر زۆر گرنگە وە بەرهەمی ناوخۆ بە بڕوای من زۆ یانی فستیفاڵی ناوخۆ لە فستیفاڵیەکی نێودەوڵەتی زۆر زۆر گرنگترە ئەزانی بۆ ئەمە بۆم جامەلی ئێوە ناڵم باوەڕ کە ئێستا فستیفاڵی سلێمانی من ڕێزمێ بۆ هەموو فستیفاڵەکان گرنگی خۆیە بەڵام ناوخۆ بۆچی گرنگە؟ ئێمە منافەسەی یەکتری ئەکەین ئەزانی یەکتری هەڵەسەنگێنین باشە با ئیتر بزانین چەندمان ئەتوانین یانی هێزی ئێمە چەنە بەسەر یەکتریا بە ئەو ساڵانەی کە ئێمە بەڕاستی من ئیشمە کرد کاک شاخەوان کاک ڕێکەوت ئیلا ئاخری کاک هەوراز ئەم برادەرە ئای منافەسەیەکی زۆر جوانە بوو بەڵام کە لە پڕ تۆ بەر شەپۆلێکی دەرەوە ئەکەوی ئەمەش گرنگە بەڵام هەستمانە کرد نا ئەبوایە بەرزترە بینین وەک لە خۆمان. ئەبوایە ئێمە جارێ بە ڕاستی ئەبوایە ئەزموونی نەک خۆ بە بچووک بردن بەڵام ئیتر لە پڕا تۆ ئەخەنە ناو فەزایەکی زۆر گەورەوە هەستەکەی حەوزی تۆ نییە ئەم شوێنە تۆ ناتوانی هێشتا بە تەواوەتی لە ئەو نەوڕەسەنی بچیتە بە بە زۆر بەرز ببیتەوە تۆ مستەوایەکە دەبووە هەرەوە ئەتوانی بفڕی تۆ وردە وردە خەریکە بەر تیشکی خۆرەکەوی ئەسووتێی ئیتر تۆ داتەوە بە زەویە یانی جاری وایە تر بەڵام ئەم فستیفاڵە ناوخۆیانە گرنگیەکەی لەوایە کە تۆ لە ناو خۆتە هینەکەی درەختێکی وڵاتی خۆمان کە خۆت ئاوت داوە ئەو خۆرە هاتووی خۆتە هەموو شتی خۆتە زۆر زۆر گرنگترە سینەما زمانێکە هەمیشە بێ سنوورەکان ببڕێ. یانی تۆ بەڵام بۆ ئێستای ئێمە بە بڕوای من ئەم فستیڤاڵە ناوخۆیانە هیوادارم بە بەردە یانی بەردەوامی پێ بدرێ نەوەستێ. زۆر ڕاستە کاک کامەران. پێم خۆشە بوو دەرفەتی زیاتر هەبوایە تا گفتوگۆی زیاترمان بکردایە بێگومان سوودێکی زۆری هەبوو قسەکانت تاوەکو فیلمسازانی نوێ سوودی لێ وەربگرن دەست و چاوو خۆش بێ سوپاس بۆ ئامادەبوونت ئازیزانم. دەرگای ناردنی فلم بۆ فیستیڤاڵ تا یەکی پێنجی 2026 کراوەیە و ئەتوانن فلمەکانتان بنێرن بۆ فیستیڤاڵ و بەشداری پێ بکەن. سوپاس بۆ ئامادەبوون و دووبارە تا میوانێکی تر و گفتوگۆیەکی تر کاتێکی خۆش بۆ ئێوە و هیوای تەندروستێکی باش بۆ هەموو لایەک.